عەمری کوڕی عاص خوای لێ ڕازی بێ ئەفەرمێ، ما وضعت سری عند احد فافشاه علی فلمته انا كنت اضیق به حیث استودعته ایاه، ئەڵێ کاتێ نهێنیەکم لای هەر کەسێ باس کردبێ کە ڕۆیشتوێ درکاندبێ قەت لۆمەم نەکردووە. بۆ لۆمەی کەم؟ من خۆم نەمتوانی لە دڵی خۆما لە سینگی خۆما بیتێڵمەوە ئیتر بۆ لۆمەی ئەو بکەم؟ من خۆم نەمتوانی بیپێرزم نهێنی خۆمەوە بیپارێزم ئیتر ئەویش تەبعەن خەڵکی تر هەر نایپارێزی. بۆیە شاعر وتوێتی، اذا المرء افشی سره بلسانه ولام علیه غیره فهو احمق، ئەفەرمێ ئەگەر کەسێک بە زمانی خۆی نهێنی خۆی بڵاو کردەوە دوای ئەوە خەڵکیەک بڵاویان کردەوە ڕۆی لۆمەیانی کرد ئەوە ئەو کەسە ئەحمەقە، ئەوە ئەحمەقە. لەبەر چی؟ لەبەر چی ئەحمەقە؟ لەبەر ئەوەی چو خۆت نەتتوانی نهێنی خۆت بپارێزی ئیتر خەڵک چۆن بۆت ئەپارێزێ؟ اذا ضاق صدر المرء عن سر نفسه فصدر الذی یستودع السر اضیق، کە خۆت سێنگی خۆت نەیتوانی سڕ و نهێنیەکانی خۆت بپارێزێ تەبعەن خەڵکی تر هە ناتوانێ بیپارێزێ. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.